سلاو هاوڕیان هیوادارم هەموو لایەک باش بن. لەم ڤیدیۆیە باسی کۆمەڵی خاڵەکەین، کۆمەڵی هۆکار و چارەسەرەکەین بۆ زەردبوونی یاخود سیزبوونی گوڵ. کاتێک تۆ گوڵەکە سیسە بێت یاخود زەرد دەبێت، چەند هۆکارێک هەیە. هۆکاری یەکەم کاتێکە بینن گوڵەکە زەرد و سیسە و تەواو یاخود بەرە و هەڵوەری نەڕوات، یەکەم خاڵ ئەبێ پشکنینی گڵەکەی بۆ بکەین، واتە ئەم گڵەی پشکنینی بۆ بکەین بە بەشێکی خۆڵەکە دەرێنین فاسی بۆەکەی بزانین ئایا ئەم خۆڵە کرمیتیایە. ئەگەر کرمی تێدا بوو چۆن چارەسەرەکەین؟ ئەمە یەکێکە لە هۆکارانێکە گوڵ زەرد دەبێت یاخود هەڵەوەری یاخود سیسە بێت، سیزبوون و زەردبوون هەڵەوەری نەگوڵ. خۆڵەکە ئەگەر کرمی هەبوو ئەوە تۆچیەکەی ئەبێ ئەم ئینجانەیە بگۆڕیت. کاتی ئەم ئینجانەیە گۆڕی خۆڵەکە دەرێن، خۆڵەکە تەواو لە گوڵەکە ئەکەیتەوە، خۆڵێکی نوێی بۆ دانی و ئینجانەکەش جارێک بە خوێ ئەشۆیت و تەکەوشک بۆ ئینجا خۆڵەکەی تێکەیتەوە و ئەم گوڵە ئەچێنی. ئەمە هۆکاری یەکەم و چارەسەرەکەی. هۆکاری دووەم ئەبێ پشکنینێک بۆ ئەم گەڵانەی بکەین، بە وردی ئەبێ سەرنج بدەیت ئەسپی لەسەر یاخود کرمی لەسەر یاخود جۆرە حەشەراتێکی لەسەرە. ئەمەش ئەبێتە هۆکاری هەڵوەرین و زەرفۆمی گوڵ. و کاتێکە بینیم ئەم حەشەراتەی لەسەر یاخود ئەم جۆرێک لە حەشەراتی لەسەر یاخود دەستپێ کردووە، هەوڵە دەین لەڕێی پەمپێکی ئاوە یاخود لە ڕێی پەڕۆیەکی تەڕەوە ڕۆژێک جوان جوان گەڵاکانی ئەسڕین یاخود ئەیڕشێنین بە مادەی زاهی، تۆزێک زاهی تێکەین ئاوەکە، ئەو پەمپە تۆزێک نیوکەوتێک زاهی تێکەی ئەیشەقێنی ئینجا لە گەڵاکانە ئەیڕشێنی. بەڵام ڕۆژی دووەم و سێم هەمان شێت ئەیڕشێنیتەوە بەڵام بەبێ زاهی. و ئەگەر پەمپت دەست نەکەوت یاخود لە ڕێی پەڕۆیەکەوە هەموو گەڵاکانی جوان جوان ئەسڕ بە تێکەڵ بە مادەی زاهی پەڕۆیەکە تەڕەکەی بە زاهی تۆزێک، و ڕۆژی دووەم و سێهەم تەنها تەڕی ئەەکەی بەبێ زاهی دووبارە ئەیان سڕیتەوە. ئەمەش هۆکاری دووەم. هۆکارێکی تر ئاودانی ڕێک. تۆ ئەم گوڵە ئاوە دەیت، هەوڵدا یەکشەمە ئاوی دەی لەگەڵ چوارشەمەیە بۆ نمونە. هەموو کاتێک کە ئاوی ئەدەی بە یەکشەمە و چوارشەمە بێ، نەک ڕۆژێک یەکشەمە ئاوی دەی، ڕۆژێک سێشەمە، ڕۆژێک چوارشەمە، یاخود دوو ڕۆژ جارێک یاخود جارێکی تر بیکەیتە سێ ڕۆژ. بیکە قەیاس لە ئاودانە. ئەگەر دوو ڕۆژ جارێک ئاودا، سێ ڕۆژ جارێک ئاودا، تەواو بیکە قەیاس لەم کاتێ ئاویدا. هۆکارێکی تری زۆر زۆر گرنگ کە زۆربەی گوڵەکانی کوردستان تووشی وەرین و زەردبوون و هەڵوەرین دێن، ئەویش مادەی کلۆری ئەو ئاوەیە کە ئەو ئاوی پێ ئاوە دێن، ئەو ئاوی پێ ئاوە دێن زۆربەی ئەو ئاوانەی ماڵەوە مادەی کلۆری تێدایە. بۆیە هۆکاری سەرەکیە بۆ هەڵوەرین یاخود زەردبوونی گوڵ. تۆ چی ئەکەی؟ چۆن چارەسەری ئەمە بکەی؟ ئایا ئەم مادەی کلۆرە لەو ئاوە جیاکرێتەوە؟ بەڵێ، تۆ هەوڵدا ئەو ئاوەی ئەیدەیتە گوڵەکان بیکوڵێنا باسار بێتەوە ئینجا بیتە گوڵەکان. ئەمە سێ هۆکاری زۆر گرنگمان و تۆ چارەسەرەکەیشمانێت. هۆکارێکی تر، هۆکاری زەردبوون و سیزبوون و هەڵوەرینی گوڵ زۆر گۆڕینی جێی گوڵە. بە ئەم گوڵە لێرە سابت بێت بە یەکجاری، باشە بە یەکجاری سابت بێت، نەک ئەمڕۆ لێرە بێت و ڕۆژێکی تر لە ژوورەوە بێت و ڕۆژێکی تر لە هۆڵەکەی ئادایمی، ڕۆژێکی تر لە بەرسیبلیت بێت و ڕۆژێکی تر لەوە بێت. با شوێنی سابت بێت گوڵ کە لە بەهارە دادنا بە تەواو مەی جوڵێنا. چونکە ئەگەر ئەم گوڵە ڕۆژێک لە بەرسیبلیت بێت و ڕۆژێک لە بەرموبەردە بێت و ڕۆژێک هەتاولێ بدا، ڕۆژێک لەسەر پەنجەرە بێت، ئەمە ئەم گوڵە بەرەو سیزبوون و زەردبوون ڕوا. بۆیە شوێنی سابت، ئەمەش خاڵێکی تر، شوێنی سابت بۆ گوڵ زۆر زۆر گرنگە. ئەی پارێزی لەم هۆکارانی کە تووشیە بن یاخود ئەم سەر بزەردبوون و سیزبوون و هەڵوەرینە. ئەمەش خاڵێکی تر و چارەسەرەکەیشمان باس کرد. خاڵێکی تر مادەکان، مادەی ئاسنی کەم بێ گوڵ سیسە بێ زەرد دەبێت. بۆیە تۆ ئەتوانی لە ڕێگای کۆمەڵی وردە ئاسنەوە لەژێر گوڵادای بنی لە کاتی ئاودانە. و یاخود مادەی حەدید هەیە پێوترە مادەی ئاسن لە مەشتەلەکانە هەیە، تۆ ئەتوانی بیکڕیت بۆ شێوازی بەکارهێنانەکەشی چۆنە. کەوچکەیەکی چا ئەخەیتە لیترێک ئاوەوە، کەوچکەیەکی چا ئەخەیتە لیترێک ئاوەوە، کە ئەیخەیتە لیترێک ئاوەوە با تەواو مادەی ئاسنەکە لەناو ئاوەکەی هەڵا بێتەوە. دواتر گوڵەکانی پێ ئاودە چل ڕۆژ جارێک، واتە کەوچکێکە خەیتە ناو لیترێکەوە یاخود دوو کەوچکە خەینە ناو لیترێکەوە، ئەیدەینە گوڵەکان چل ڕۆژ جارێک. ئەمەش هۆکارێکی دروە چارەسەرەکەیت. بەشمە کۆمەڵی مادەی تر هەیە ئەمپیکەی، ئەمپیکەی زۆر زۆر باشە. کاتێک گوڵ ئەگەر هیچ لەم هۆکارانت نەبوو، ئەگەر هیچ لەم هۆکارانت نەبوو مادەی ئەمپیکەی بدە گوڵەکان. ئەمپیکەی لە مەشتەلەکانە هەیە و شێوازی بەکارهێنانەکەشی ئەتوانی هەر بە کەوچک ئاوە لە ژێر خۆڵەکەی بڵاویکەیتەوە و ئاودانی بۆ بکەیت. ئەمیش هەم دیسان سڵ ڕۆژ مانگی جارێک ئەیدەیتێ نیو کەوچک لە ژێر گوڵێکا بڵاوەکەی، نیو کەوچک
زۆرە بۆ گوڵێک ببوورن ئەتوانی کەوچکێک بخەیتە دەبەیەکی ئاوی بیپسیەوە و بیدەیتە گوڵەکان. ئەمەش هۆکارێکی کرد. ئەمە کۆمەڵێک هۆکار بوو بۆ باس بۆ سیزبوون یاخود زەربوونی گوڵ باسمان کرد و چارەسەرەکەیشمان باس کرد. هیوادارم سوودێکی باش هەبێت بۆ هەمولایەک، کاتێکی باش بۆ هەمولایەک. زۆر سپاس.